خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ. ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە پەیوەستە بە تەندروستیەوە. ئەم تەوەرەشمان بە شێوازێکی تری تەندروستی، لایەنێکی تری تەندروستی. هەمیشە ئەڵێین ساڵ بە ساڵ زانستی تەندروستی لە پێشکەوتنایە و کاری تازەتر و نوێگەرایی تیایە، هەوڵەدرێت چارەسەرەکان بەرەو باشتر ببرێت لە هەموو بوارە جیاوازەکانیا، بەڵام لەم نێوەندەشیا بێ کەموکوڕی نابێت، هەڵەی تیا ڕووئەیات یاخود لە سەرچاوەکانەوە لەوانەیە هەڵەیەک ڕووبات. هەمیشە وتومانە توانای پزیشکە کوردەکانی خۆمان کەم نین، زۆر زیاترن لەو پزیشکانەشی کە زۆر کات لە نێو زانکۆ گەورەکانی وڵاتە پێشکەوتووەکانا توانیویانە بڕوانامە بەدەست بێنن و چارەسەر بدۆزنەوە. بەڵام لە ئێستایا ئێمە بە خۆشحاڵیەوە پزیشکێکی کورد توانیویەتی هەڵەیەک بدۆزێتەوە و لە ڕێگەی کتێبێکەوە ئەم هەڵەیە چارەسەر بکرێت و لەمان کاتیشا باسێکی لایەنی پزیشکی بێ هۆشکاری بکەین کە ئایا لای ئێمە تا چەند کار لەسەر ئەم بابەتە ئەکرێت و ساڵ بە ساڵ update ی تازە هەیە و کاری تازەتر و نوێگەرایی تیایە. بۆ ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز دکتۆر یاسین عەبدولکەریمان کرد وەکو پسپۆڕی پزیشک بێهۆشکاری و چارەسەری ئازار کە بەڕێزیان لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان سڵاو لێ بێ، بەیانی باش. سپاس بۆ ئامادەبوونت. ئێمە سەرەتا دەستخۆشیت لێ ئەکەین، ئەمە جێگەی شانازییە بۆ ئێمە کە وەکو پزیشکێکی کورد توانیوتە پەنجە بخەیتە سەر شتێک کە هەڵەیە، کە ئەمە لەوانەیە زۆر کەس سوودی لێ ببینێ. با لەم هەڵەیەوە دەست پێ بکەین، لە چییەوە ئەم هەڵەیە دۆزیەوە و چۆن توانیت شێوازەکەی دیاری کەیت و بەرەو چارەسەرێکی بەریت؟ بەڵێ سپاستان ئەکەم. هەڵبەتە وەکو جەنابت فەرمووت زانستی پزیشکی بەردەوام لە نوێگەرایەتیایە و لە گۆڕانکاریایە، لەبەرئەوە ئێمە ئەبێ بە بەردەوامی بخوێنینەوە بۆی کە بتوانین چی زانستی تازە هەیە لە بوارەکەی خۆمانە لەگەڵیا بڕۆین. لە کاتی خوێندنەوەی یەکێ لە بابەتەکانە لە کتێبێکی زانکۆی کامبرجە بابەتێکم ئەخوێنەوە لەسەر ئەو ئامێرەی کە بڵێین ڕێژەی نسبەی ئۆکسجین ئەخوێنێتەوە لە خوێنە لەگەڵ لێدانی دڵا، ئەمەی کە وەکو جلگرەیەکە ئەکرێ بە دەستەوە، ئەڵبەتە لە کاتی کۆرۆناکە هەموومان بینیمان کە یانی ئاشنا بووین پێی. کە خوێنمەوە ئەم بابەتە هەستم کرد هەڵەیەکی تیایە. هەڵەکە لە چیایە؟ لە باسی میکانزمی ئیشکردنی ئەم ئامێرەیە کە باسی ئەکا ئەم ئامێرە چۆن ئیشەکا هەستم کرد هەڵەیە. تەبعەن میکانزمی ئیشکردنەکەی خۆی ئاڵۆزە، بەڵام ئەگەر یەک فکرەیەکی سەرەتایی بین لەسەر ئەم ئامێرە چۆن ئیشەکا، خۆی ئەم ئامێرە دوو جۆر تیشک ئەنێرێ، تیشکێکی سوور ئەنێرێ کە درێژی شەپۆلەکەی 660 نانۆمەترە، تیشکێکی خوار سوور ئەنێرێ کە درێژی شەپۆلەکەی 940 نانۆمەترە. باشە بۆی لای بینەرەکانمان ڕوون بێ کە زۆر کار کەسێکمان نەخۆشەکەوێت ئەیبەین بۆ خەشتەخانە بۆ بەشی فریاکەوتنی سەرەتاییەکە ئەمەی کە لە پەنجەمان ئەیەن ئەم باسی ئەم ئامێرە ئەکەین ئەمە بۆ لێدانی دڵە یاخود بۆ چی کەیە کە تۆ بۆ دوو شتە یەکەم لێدانی دڵ، دڵ چەند لێیە دووهەم بۆ ڕێژەی ئۆکسجینە لە ناو خوێنا لەو پەنجەیە کە تەعبیرەکە تەبعەن لە خوێن لە ناو لەشە ئیتر خۆی بە ئامێرەکە تەبعەن computerize ە یانی ڕەبتە بە جیازێکی کۆمپیوتەر لە ناو ئامێرەکەیە بە فەرقی بینی درێژی شەپۆلەکانە کە ئەڕوا سوور و خوار سوورەکە خۆی بڵێن calculation ێکە حسابی ئەکا ئەزانێ کە ئۆکسجینەکە ئەمەنەیە. میکانزمی ئەکشنەکەی وەکو باسم کرد ئاوایە ئەم کتێبە کە باسی ئەکات میکانزمەکە بە پێچەوانەوە باس ئەکا. ئیتر من لە ڕاستییا کە خوێنمەوە هەستم کرد ئەمە هەڵەیە بەڵام هەڵبەتە تۆ یەکەم جار بە خۆتا ئەچیتەوە چونکە شک ناکەی زانکۆیەکی وەکو کامبرج هەڵەیەکی وا بکات لە کتێبێکی وا ناسراوە کە ئەم کتێبە لەسەر ئاستی جیهان سەدان هەزار چاپی لێ بڵێن بڵاو ئەکرێتەوە و خوێندکاری دکتۆرا ئەیخوێنێتەوە ئەمە خۆی دکتۆرایەکە لە بریتانیا بڵێن پێڵێن FRCA ئەمە بۆ ئەو خوێندکارانە دانراوە و تەنانەت لە guideline ەکانیشا دانراوە کە خوێندکاری دکتۆرا ئەبێ ئەم کتێبە بخوێنێتەوە. ئیتر من ئەوەی ڕاستی بێ چووم دوو بۆ سێ کتێبی ترم هێنا کە لە زانکۆکانی تر دەرەچێ وەکو زانکۆی ئۆکسفۆرد و هارڤەرد و ئەمانە تەئکیدم کردەوە کە ئەمە هەڵەیە. ئیتر ئیمەیڵێکم بۆ ناردن بۆ زانکۆی کامبرج، لە ڕاستیا زۆر هیواشم نەبوو کە وەڵام بەنەوە، بەڵام خۆشبەختانە دوای هەفتەیەک وەڵامیان نایەوە، وتیان ئێمە ئەینێرین بۆ بەشی بەدواداچوونەوەی تێکستەکان، بۆ ئەوەی کە تەبعەن دیارە کۆمەڵێ زانا لەوێیە کە بەدواداچوون بۆ ئەم تێکستاکەن و ئایا بزانن ئەمە هەڵەی تیایە یان نا. ئیتر دوای تەقریبەن یانزە ڕۆژ لەمە وەڵامیان نامەوە وتیان بەڵێ ئەم هەڵەی کە جەنابت ئاماژەو پێکردووە هەڵەیە. ئێمە ناردوومانە بۆ موئەلیفەکە بۆی چاکی کا و لەم چاپە تازەی کتێبەکە کە دەرەچێ ئەو هەڵەیە ڕاست دەکەینەوە. باشە هەڵەی تر بەرچاوت کەوت دکتۆر هەر لە سەرچاوەکانی کتێبە لە زانکۆکە؟ بەڵێ بە تایبەتی لەم کتێبەیا من تەقریبەن پێنج بۆ شەش هەڵەم دۆزییەوە بەڵام. هەر ئاوا وەکوو زانستی؟ نەخێر چواریان هەڵەی بڵێن spell ە ئەوە زۆر موهیم نییە ئەتوانین بڵێن فەرامۆشی کەین. دوانیان هەڵەی موهیم بوون کە یەکێکیان ئەم هەڵەیە بوو کە زۆر موهیم بوو کە جوابیان نامەوە وتیان چاکی ئەکەین. هەڵەیەکی تریشیان ئەتوانین بە هەڵەی spell داینەنین کە باسی ئەو بڵێن ئەو پلەیە ئەکا کە ئۆکسجین تیایا ئەکرێ بە شل، ئۆکسجینی شل بڵێین. واتە ڕەقەمەکە بە هەڵە نووسراوە؟ بەڵێ خۆی 118 یە ئەمان ناقس 118 یە ببورە ئەمان نووسیانە 118 و بۆ ئەوەشم بۆ ناردن و وەعدیان نا وتیان ئەوەش چاک ئەکەین. بەڵێ. گرنگی دۆزینەوە و بەدواداچوون لەم چەشنە چییە؟ بەڵێ. خۆی گرنگییەکەی لەوەیایە کە ئەمە خوێندکارە لەسەر ئاستی جیهان ئەمە ئەخوێنێتەوە و تاقیکردنەوەی دکتۆرا ئەکات و بۆی سەرکەوتوو بێ. گرنگییەکەی لەوەیە کە ئەمە تەئسیر لە خوێندکاران ئەکات لەسەر ئاستی هەموو جیهان، ئیتر لە ئەوروپا و ئەمریکا و بڵێن ئاسیا و ئوسترالیا و ئەمانە هەمووی. هەڵەیەکی وا کە هەبێت تەئسیر لە نمرەی خوێندکارەکە بڵێین لە تاقیکردنەوەکە. واتا زانستەکە بە هەڵە وەرەگرێ. بەڵێ بەڵێ زانستەکە ئەگەر ئەوە تاکە سەرچاوە بێ بۆیە باشتر وایە چەند سەرچاوەیەک بەکاربێنی سەرچاوەی ئەمریکیش و بریتانیش بەکاربێنی تەبعەن کە دوو سەرچاوەی ئەساسین و لێرە ئەمەوێت دوو نوقتە بڵێم یەکەم کە زانکۆی کامبرج یەکێکە لە هەرە زانکۆ گرنگ و موعتەبەر و موعتەرەفەکانی جیهان کە لەسەر ئاستی پزیشکی ئێمە سێ زانکۆمان هەیە کە زۆر زۆر گرنگن و ئێمە هەموو زۆربەی کتێبە پزیشکیەکانمان لەو سێ زانکۆیە وەرەگرین کە زانکۆی هارڤارد و ئۆکسفۆرد و کامبرجە کەواتە ئەمە یەکێکە لە هەرە سێ زانکۆ گرنگەکانی جیهان کە هەڵەیەک وا لە text ەکەیا هەبێ ئەڵبەتە زۆر گرنگە. بێگومان ئەمانەش وەکو خۆشە ئاماژەو پێیە ئەمە دواجار لە ڕێگەی کتێبەوە یاخود لە ڕێگەی ئەو بڵاوکراوە زانستیانەوە بە جیهانە چەندین خوێندکار لە نێو زانکۆکانی ترا ئەتوانن توێژینەوەی لەسەر بکەن و بڕوانامەی لەسەر بەدەست بێنن دواجار ئەمەش ئەبێتە وەکو ئەمە لایەنی تیۆری و دواجار ئەبێتە بواری جێبەجێکردنەوە لەوانەیە چەندین نەخۆش بەش بەمەی کە دکتۆر ئاماژەی پێیە بە هەڵە ئەنجام بدرێ کاردانەوەی خراپی هەبێ بۆیە ئەم شێوازەی کە ئێستاش لەسەر شاشەکەی بینین خوێندنەوە و دەستنیشانکردنی ئەو هەڵانە بێگومان ئەمەش لیژنەی تایبەتی خۆی هەیە وەکو خۆی باسی کرد لەوانەیە لەلایەن کۆمەڵێ پسپۆڕەوە جارێکی تر پیاداچوونەوەی بۆ کرابێ کە ئایا ئەمە هەڵەیەکی وردە چونکە لە زانستی تەندروستیا وەکو هیچ لە بوارەکانی تر نییە بچووکترین هەڵە گەورەترین زیانی لێکەوێتەوە بۆیە زۆر گرنگە کە هەمیشە ئێمە بە شێوازێ لە شێوازەکان پزیشکە بەڕێزەکانمان جا من پێم خۆش بوو دکتۆر لەسەر ئەم بابەتەی کە من باسم کرد ئەم کتێبە نا چەندین کتێبی تری پزیشکی چەند گرنگە زۆر بە وردی خوێندنەوەی بۆ بکرێ چونکە لە دوایی تیۆریەکە ئەبێتە کرداری بۆی زیان بە کەس نەگەیەنرێ. بەڵێ بەڵێ وەکو جەنابت فەرمووت ئەکید ئەوە زۆر زۆر گرنگە کە ئێمە بە بەردەوامی وردکاری بکەین لە زانیاریەکانی خۆمان و زانیاری کتێبەکان، هەڵبەتە ئەمەش تەنها لە ڕێگەی خوێندنەوە و update کردنی خۆمانەوە ئەبێ و بە بەردەوام موناقەشەکردنی ئەم لەگەڵ پزیشکەکانی ترا موناقەشەی ئەم بابەتانە و بەم جۆرە ئێمە یەکەم update ئەبین دایمە لەگەڵ زانستی جیهانیا ئەڕۆین چونکە بە بەردەوامی وەکو جەنابت فەرمووت زانست لە گۆڕانکاریایە بە بەردەوامی شتی تازەیەتە یانی ئەو زانستەی کە ئێستا ئەمڕۆ هەیە پێنج ساڵ پێش ئێستا وا نەبووە، 10 ساڵ پێش ئیستا وا نەبووە، لەبەرئەوەی بە بەردەوامی ئێمە بخوێنینەوە و موناقەشە لەگەڵ برادەران ئەکەین و ئێمە کۆبوونەوەی هەفتانە یا دوو هەفتە جارێکمان هەیە بۆ موناقەشەکردنی ئەم بابەتانە. باشە فۆتۆیەک ئەڕوا فۆتۆی بەڕێزتە لەگەڵ دوو بەڕێزی دیکەیە. بەڵێ. ئەم فۆتۆیە ئەو دوو بەڕێزە کێن؟ بەڵێ ئەوە مانگی شەش لە ڕۆمانیا لەگەڵ دوو پرۆفیسۆری ناسراوی ئەوروپان کە یەکێکیان سەرۆکی بڵێن تاقیکردنەوەکانی دکتۆرای ئەوروپایە ئەوی تریشیان بڵێن بەڵێ بەڵێ ئەوەی دەسە چەپیان ئەوەی کراسە شینەکە ئەوە سەرۆکی یەکێتی ئەوروپایە وە تاقیکردنەوەکانی دکتۆرا ئەوەی تەنیشتیشی بڵێن ئەوە سکرتێر و جێگرێتی ئەویش هەر پڕۆفیسۆرە. تەبعەن من ئەم بابەتەم لەگەڵا باس کردن کە من ئەم هەڵەیەم دۆزیوەتەوە. یەکەم زۆر پێیان سەیر بوو. کە پزیشکێک لە شوێنێکی وەکو کوردستانەوە کە ئەوان لەوانەیە لە مێشکی خۆیانا بڵێن ئینتیباعێکی وایان نەبێت لەسەر ئاستی زانستی ئێمە، یەکەم پێیان سەیر بوو، دووەم زۆریان پێ خۆش بوو و زۆر دەستخۆشکەریان لێ کردم و وەکو نموونەیەک لەگەڵ خوێندکارەکانی خۆیانا باسیان کرد کە ئێمە بە بەردەوامی بە خوێندنەوە ئەتوانین update بین و تەنانەت پزیشکێک. ئەمە ئیمێڵەکەیە دکتۆر کە وڵامیان ناویتەتەوە یاخود چیە؟ بەڵێ دوو ئیمێڵە یەکیان ئەم ئیمەیڵەیە کە ئەڵێ ئێمە ئەم text ە ناردوومانە بۆ بەشی بەدواداچوونەوەی تێکستەکان، بەشی بەدواداچوونەوەی تێکستەکان وەڵامیان ناوینەتەوە و ئەینێرین بۆ موئەلیفەکە بۆ ئەوی چاکی کە. ئیمەیڵی دووهەمیان ئاماژە بەوەکا کە ئەڵێ بەڵێ ئێمە تەئکیدی ئەکەینەوە کە ئەمە هەڵەیە و لە چاپی نوێیا ئێمە ئەم هەڵەیە چاک ئەکەین. باشە زانکۆی کامبریج یەکێکە لەو زانکۆیانەی خۆش ئاماژەو پێ کە لەسەر ئاستی جیهان لە ڕیزبەندی یەکەمیەکانن. بێگومان کە تۆ هەڵەیەکی واو لێ دۆزیۆنەتەوە ئەوان ناوەستن بۆ بەدواداچوون ئەکەن. feedback ی ئەوان چی بوو کە دکتۆرێکی کورد لێرەوە هەڵەیەکی لەوان دۆزیوەتەوە و ئەوان دانیان پیاناوە کە چارەسەری بکەن؟ بەڵێ لە ڕاستیا feedback ەکە من بڵێن ڕێگەی contact ەکەم تەنها ئیمەیڵ بوو. تەنها ئەوە بوو لە هەردوو ئیمەیڵەکە بەس ئەوەنە سپاس دەکەن و وەعد ئەیەن کە چاکی کەن بەڵام لێرە خۆشبەختانە لێرە لە کوردستان من لێرەوە لە ڕێگەی بەرنامەکەی جەنابتانەوە ئەمەوێ سپاسی بەڕێز دکتۆر سامان حەمە خورشید وەکیلی وەزیری تەندروستی بکەم لەگەڵ بەڕێز دکتۆر سامان بەرزنجی وەزیری تەندروستی کە دەستخۆشیەکی زۆریان لێکردم و سپاسنامەیەکیان ئاراستە کردم و خۆشبەختانە لە کوردستان تەشجیعی گەنج ئەکرێت بۆ بەرەو پێشبوونی ئاستی زانستی کە شتێکی دڵخۆشکەرە و بۆ گەنجەکانمان. بێگومان بەو شێوەیە جا بەڕێزت لەگەڵ ئەوەی کە بە نیازی ئەوەی بەردەوام کە سەرچاوەکانی خۆت update بکەیتەوە لە ڕووی زانستیەوە و زۆر ڕەخنەگرانەش ئەو بابەتانە خوێنتەوە مادام ئەو خاڵە بەرچاوت کەوتووە لەگەڵیشا لە بوارەکەی خۆتا کە بواری بێ هۆشکاریە پزیشکێکی زۆر زۆر بە ئەزموونی جا هەر ئامادەبوونی بەڕێزت لێرە ئێمە بە دەرفەت وەرەگرین بۆی کە بزانین نوێترین تەکنەلۆژیەکان لە بواری بێ هۆشکاریا چیە دکتۆر ئایا هیچ گۆڕانکاریەک کراوە لەم بوارەیا؟ بەڵێ گۆڕانکارێکان تەبعەن هەموو ساڵێک کە ڕوو ئەیا لە شتی وردایە هەڵبەتە وەکو باسم کرد ئەم کتێبەی کە ئەمساڵ ئەیخوێنیتەوە کۆ کتێبە نییە کە پێ ساڵ پێش ئێستا خوێنوتە زیاتر ئەوەی کە لە زانستی بێهۆشکاری پزیشکی بێهۆشکاریە بکرێت لە دوو شتا ئەکرێت یەکەم لە دەرمانی تازەیە کە دائەنرێ تاوان دەرمانی تازە هەڵبەتە بۆی بڵێن side effect ی کەم بێ کەمتر بێ یانی بڵێن بۆ نەخۆشەکە کەمتر خراپ بێ نەخۆشەکە زووتر هەستێتەوە بڵێن وڕێنەی کەم بێ و بڵێین تەئسیری لەسەر ئەندامەکانی لەشی کەمتر بێ هەتا بێت ئەمان یەن دیراسەی ئەمە ئەکەن و دەرمانی تازە ئەدۆزنەوە بۆی باشترین شێوە نەخۆشەکە بێهۆشکاری بۆ ئەنجام بدرێ دووهەمیشیان لە ڕێگەی و ئامێرانەوەیە کە ئێمە بەکاریان ئەهێنین بە تایبەتی لە بەشی چاودێری وردە بۆ یارمەتیدانی نەخۆشەکە بۆ ئەوی کە بڵێن ئەوانەی کە ناتوانن هەناسە بەن یا هەناسەیان زۆر باش نییە یارمەتیدانیان کە ئامێری تازە دروست کەن بۆی کە بتوان بە باشترین شێوە یارمەتی هەناسەدانیان بکەن. باشە زۆر کات لە ڕابردووە کە خۆشت بەڕێزت ئاماژەی پێی پێشکەوتنەکان بەردەوامە لە ڕابردووە گەر کەسێک لە خێزانەکەمان کەس و کارمان بمان بردایە نەخۆشخانە پێویستی بە نەشتەرگەریەک بوایە پێش نەشتەرگەریەکە هاتە لای پزیشکی بەڕێزی وەکو ئێوە یانی ئیمزایەکیان پێ کردین یان ئیتر ئەمە نازانین چەند هۆشی یەتەوە یان نایەتەوە ئێستا ئەم قەلەقیە بۆ هاوڵاتیان هەر ماوە یاخود دەرمانەکان و پێشکەوتنەکان وای کردووە کە ئێوە بە باشترین شێوە مامەڵە لەگەڵ نەخۆشا بکەن؟ بەڵێ خۆی خۆشبەختانە ئێمە تەقریبەن زیاد لە 10 ساڵە ئەو سیستمەمان داناوە کە کە لە هەموو جیهانە ئاوایە ئەبێ نەخۆش پێش نەشتەرگەرێکە لەلایەن تیمی بێهۆشکاریەوە ببینرێ ئەڵبەتە ئەمەش بۆ ئەوەیە بۆ دەستنیشانکردنی هەچ حاڵەتێک کە پێش نەشتەرگەری کە پێویستی بە چارەسەر هەبێ. یانی ئێمە هەدەفی ئێمە ئەوەیە کە نەخۆش یە بۆ نەشتەرگەری لە باشترین شێوەی فسیۆلۆجی خۆی هەبێ، لە باشترین حاڵەتا بێ. بۆ نموونە ئەگەر هەوکردنێکی هەبێ هی سییەکان، ئێمە ئەبێ ئەو هەوکردنە چاکەینەوە پێش ئەوەی کە نەشتەرگەریەکەی بۆ بکەین. لایەنی دەروونی. بەڵێ لایەنی دەروونی خۆی تەبیعەتی ئینسان وایە و هەموومان ئاواین. ترسێکی لێ نیشت. بەڵێ بەڵێ ترسی هەیە. ترسی لە چی هەیە؟ ترسی هەیە لەوەی کە بمرێ لە کاتی عەمەلیاتا، ترسی لەوە هەیە کە مەسەلەن تووشی نەخۆشییەکی خەتەرناک بێ، ترسی لەوە هەیە کە کۆنتڕۆڵی لە دەست بدا، کە خەبەری بۆ هەندێ ئەسرار بڵێ، هەندێ. قسەی بڵێن نەشیاو بکا. ئەمانە حەقی خۆیەتی و ئەمە فسیۆلۆجی ئینسانە. ئێمە ئەمە لەبەر چاو ئەگرین و پێش نەشتەرگەرێکە ئێمە بە تایبەتی ئەوانەی کە بزانین کە مناڵە یاخود یەکێک زۆر ئەترسێ ئێمە هەندێ دەرمانیان ئەینێ کە شەوی پێش نەشتەرگەرێکە بیخۆن یاخود چەند کاژمێرێک پێشەوەی بێن بۆ نەشتەرگەرەکە بیخۆن بۆی کە بە دەروونێکی ئارامەوە بێن بۆ نەشتەر. هێورکەرەوەیە. گیان. هێورکەرەوەیە دەرمانەکان. هێوری ئەکاتەوە. هێوری ئەکاتەوە. بەڵێ بەڵێ هێوری ئەکاتەوە بەڵێ بەڵێ ئەو دەرمانە هێوری ئەکاتەوە بۆ چەند کاژمێرێ تا ئەو کاتەی کە بێهۆشکاری بۆ ئەنجام ئەیت و بۆی کە بە شێوەیەکی ئارام بێتە ناو هۆڵی نەشتەرگەری. ئێوە هەتاکو کۆتایی نەشتەرگەریەکە بێ لەگەڵ نەخۆشەکە بمێنەوە. بەڵێ بەڵێ بە تەئکید بە تەئکید هەموو یەکێکە نەشتەرگەری بۆ ئەکرێ لە کاتی بەنجەکە بەلایەنی کەمەوە دوو بۆ سێ کەس بەس ئاگایان لەم نەخۆشەیە ئاگایان لە هەموو لە لێدانی دڵی پەستانی خوێنی و چەنێ خوێنی لێ ئەڕوا چەنێ بڵێن شلەمەنی وەرئەگرێت ئازاری هەیە یان نیەتی خەبەری بۆ تۆ یان نا بە بەردەوامی دوو یاریدەدەری پزیشک و لەگەڵ پزیشکێکی بێهۆشکارە ئاگای لەم نەخۆشە بێ هەتا نەشتەرگەریەکە تەواو بێت. دکتۆر یەکێ لە خەمەکان کە هەندێک لە کەسەکان نەشتەرگریان بۆ ئەکرێت ئەوەیە ئەڵێت کاتێک کە ئەها خەریکەی تر نەشتەرگەریەکە تەواو بووە دێتەوە سەر هۆش هەنێ قسە ئەکا هەنێ جار نهێنیش باسەکا بەڵێ. ئەمە بەڕاستی لەژێر کۆنترۆڵا نییە؟ بەڵێ با ئەکید ئێمە ئەو حاڵەتەمان زۆر تووشەبێ نەخۆش زۆر هەیە تاوان هەموو یەکێ لە ئێمە ئەسراری خۆی هەیە و حەز ناکا کەسی تر بزانێ و ئەمە مافێکی سەرەتایی خۆتە زۆر نەخۆش هەیە کە یەت ئەم شتەمان لا باسەکا کە ئەڵێ ئێ من مەسەلەن با خەبەرم نەبێتەوە تا خەبەرم نەبێتەوە مەمنێرنە دەرەوە ئەمە حەقی خۆیەتی ئێمە ئەوەی لەگەڵا ئەکەین چۆن ئەکرێ ئەمە بە دوو شێوە ئەکرێ شێوەی یەکەمیان ئێمە تەنها یەک دەرمانە کە ئەو حاڵەتە دروسەکا نەخۆش بڵێن وڕێنە ئەکات یاخو هەندێ قسە ئەکا ئێمە لەو کاتە ئەبێ ئەو دەرمانەی نەینێ ئەمە یەکەم دووهەم شێوازی پێدانی دەرمانەکان فەرق ئەکا ئەگەر تۆ مەسەلەن ئەم دەرمانە بە جۆرێک بەی یا بە جۆرێک نەیی ئەوە ئەکات سێ ئەگەر دەوروبەری نەخۆشەکە ئارام بێ باشترە لەو کاتەیا و وڕێنەی کەمتر ئەبێ و چوار نەخۆشەکە تا بە تەواوی هۆشی نەیەتەوە ئێمە ئەگەر نەخۆشەکە لەسەر داواکاری نەخۆشەکە تەبعەن ئەگەر بڵێ مەسەلەن من تا خەبەرم نەبێت و من ئێمە وی لەگەڵ ئەکەین هەتا بە تەواوی هۆشی نەیەتەوە ئاگای لە خۆی بێ ئێمە ناینێنینە دەرەوە لای خەڵک بڵێن لە هۆڵی نەشتەرگەری لای خۆمان ئەمێنێتەوە. زۆر جاڵە دکتۆر بەقوربانت بم هەرچیەکیشم و نەیڵێی دوایی وایە؟ بەڵێ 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 ئەکید ئەمە ئێمە هەچ شتێک عیلاقەی بە نەخۆش و سڕی نەخۆشە بە ئەکید تەنها لە هۆڵی نەشتەرگەریا ئەمێنێتەوە ئێمە سەدەها حاڵەتی ئاوامان بینیوە و بە ئەکیدی نایەڵین نەخۆش توشی کێشە بێت. زۆر باشە بێینە سەر ئەوەی پزیشکی بێ هۆشکاری و ئەو ستافەی کە هەتانە ئێوە تیمن بە پێی پێویست لە نەخۆشخانەکانمانا بوونیان هەیە؟ بەڵێ خۆی ئەتوانین بڵێین لە شوێنێک بۆ شوێنێک فەرق ئەکات بەڵام خۆشبەختانە لە ناو. بۆچی لە شوێنێک بۆ شوێنێ فەرق ئەکات دکتۆر؟ هەڵبەتە بە پێی میلاکی بڵێین ئەو شوێنەیە و گرنگی ئەو شوێنەیە ئێستا بڵێین لە سلێمانیا کە دوو بۆ سێ شوێنمان هەیە کە زۆر گرنگە، یەکێکیان نەخۆشخانەی شارە، نەخۆشخانەی منداڵبوونە و نەخۆشخانەی بڵێین فێرکارییە، ئەمانەی کە زۆرترین نەشتەرگەری تیا ئەکرێ، هەڵبەتە ئەبێ ئەمە میلاکی تەواوی هەبێ، خۆشبەختانە میلاکی تەواو دابین کراوە لە ڕووی بڵێین پزیشکی بێهۆشکار و لە ڕووی یاریدەدەری بێهۆشکارەوە میلاکی تەواو هەیە، بەڵام لە هەندێ شوێن بڵێین شوێنی دوورە دەست لەوانەیە تۆزێ ئەو عەدەدە بە پێی پێویست نەبێ. زۆر باشە وەڵا سەرکەوت من ویستم ئەم پرسیارە لە دکتۆر کەم هەندێ کەسیش کاتێک کە ئەیانەوێ نەشتەرگەری کەن ئەترسێ ئەڵێ نەکا کاتێ نەشتەرگەریەکەم بۆ ئەکەن و چەقۆکەیان برد بۆ نمونە ئەو بەشە لە جەستە ئیتر ئیشی لەسەر بکەن نەکا بەنجەکە ئیشی نەکردبێت بێهۆشیەکە و هەست بەو ئازارە کەم هیچ بۆ نمونە گۆڕانکاری لە تەکنەلۆژیا هەیە بزانن ئایا بە تەواوەتی کەسەکە بێهۆش بووە ئینجا پرۆسەکە دەست پێ بکرێت بۆی کە ئەو ترسە بڕوێتەوە؟ بەڵێ بەڵێ ئەوە ڕاستە جاران ئەوە هەبوو زۆر حاڵەتمان بیستووە کە نەخۆش ئەڵێ من گوێم لە قسەکردنی کاتی نەشتەرگەری یا ئەڵێ هەستم بە ئازارەکە کردووە. بەڵێ تەنانەت لە هۆلیوودیش بڵێن فلیم کراوە لەسەر ئەم حاڵەتە و هەم حاڵەتە ڕیپۆرت کراوە بەڵام خۆشبەختانە ئێستا لە دوو ڕێگەوە ئێمە ئەتوانین کە نەیەڵین ئەم شتە ڕوو بدا یەکەمیان هەندێ ئامێر پەیا بووە کە ئەبەسرێ لەسەری نەخۆشەکە و پێم ئان ئەڵێ کە ئاستی بێهۆشی ئەم نەخۆشە چەنە کەواتە ئەم حاڵەتە ڕوو نایە دووهەم ئێمە هەندێ. بڵێن ئەعراز و عەلاماتمان هەیە لە ڕێگەی ئەم مۆنیتەرەوە کە هەمانە، لە ڕێگەی پەستانی خوێن و لێدانی دڵ و هەندێ شتی ترەوە ئێمە درک بەوە ئەکەین و ئەزانین کە ئەم نەخۆشە بەرەو ئەوە ئەڕوا خەبەر بۆتەوە، لەبەرئەوە ئێمە نایەڵین ئەو حاڵەتە ڕووبا و خۆشبەختانە ئێستا ئەتوانم بڵێم زیا لە پێنج ساڵیشە حاڵەتی وا زۆر زۆر دەگمەنە لە کوردستانا و بەهۆی ئەوەی کە بە بەردەوامی ئێمە لەگەڵ پزیشکە گەنجەکانا دکتۆری ئێستا ئەخوێنێتەوە بە بەردەوامی update ە خۆشبەختانە و حاڵەتە زۆر زۆر دەگمەنە و ئێستا زۆر لە جاران باشترە. زۆر باشە دکتۆر زۆر کات بێهۆشکاریەکان بە پێی نەشتەرگەریەکان گۆڕانکاری بەسەرایەت بۆ نمونە هەیە نەشتەرگەریت لەوانەیە دە سەعات لە ژێر نەشتەرگەری هەبێت هەیە کەسێکە لەوانەیە سەعاتێ پێویستی بە نەشتەرگەری بێ ئێوە لە ڕووی دەرمانەوە یاخود لە ڕووی ئۆکسجینەوە بێ کەی کردن بێ ئەی بینینی کە نە دەمی نەخۆشەکەوە ئەمانە چۆن ئێوە دیاری ئەکەن؟ بەڵێ خۆی بە پێی حاڵەت. ڕاوێژ هەیە لە بەینی ئێوە و پزیشکی نەشتەرگەریەکە بێگومان. بەڵێ بەڵێ ئەکید ئێمە پێش ئەوەی نەشتەرگەریەکە دەست پێ بکەین هەڵبەتە لەگەڵ برا پزیشکە نەشتەرکارەکانمانا باسی ئەوە ئەکەین کە ئەم نەشتەرگەریە چیە بۆی ئەکرێ چیە پێویستە بۆی بکەین و چەنێک ئەخایەنێ هەڵبەتە لە سەرەتایە لە دەست پێکردنی بێهۆشکارێکە زۆربەیان وەکو یەکن بەڵام ئەوەی کە زۆر ئەخایەنێ ئێمە هەندێ دەرمانی ئەیینێ کە بە بەردەوام بێت لە ئەوەی کە نەخۆشەکە خەوتبێ و خەبەری نەبێتەوە کەواتە لە بەڵێ لە سەرەتایە زۆر فەرقیان نییە بەڵام لە پێڵن maintenance یانی بەردەوام بوون لەم بێهۆشکاریە لەمەیا فەرقەکە و بەردەوام. ڕێژەکەی بۆ زیاکەن؟ نەخێر ڕێژەکە بەردەوام ئەبی. بەردەوام ئەبێ. بۆ نموونە ئەگەر نەشتەرگەریە سەعاتێکی پێ بچێ تۆ یەکەم جار بێهۆشی ئەکەی دوای ئەوە بەردەوام ئەبی لە نەشتەرگەریە بەرەو لە ئەخیری نەشتەرگەریەکە تۆ وردە وردە دەرمانەکانی بۆ کەم ئەکەیتەوە بۆی کە نەخۆشەکە خەبەری بێتەوە بەڵام ئەگەر تۆ هەستت کرد ئەم نەشتەرگەریە چوار پێنج سەعات یا زیاتری پێ ئەچێت دەرمانەکە بەردەوام ئەبی کەمی ناکەیتەوە بەڵێ. باشە دکتۆر بێهۆشکاری گشتی بۆ منداڵان گرفتێک یان کاریگەریەکی نەرێنی لەسەریان بەجێ ناهێڵێ؟ بەڵێ ئەگەر پێشتر دەرمانی هێورکەرەوە بەی بۆ مناڵە لە دەروونێکی ئارامە لە بیئەیەکی ڕوویەکی خۆش و ئەگەر ئاستی ئەوەی هەبوو تێی گەیەنی بڵێن لە سەروو سێ ساڵەوە عادەتەن تێئەگا ئەگەر بتوانی دایک و باوک هاوکارمان بێ و ئێمە خۆشمان ئەگەر بتوانین شتەکەی بۆ شەرح بکەین شتێکی باشترە دەرمانی هێورکەرەوەی بینە باشترە بەڵام ئەگەر دەرمانی نەیتێ و بێتە هۆڵی نەشتەرگەریەوە مەجموعەیە دەمامکدار ببینێ و دەرزیان پێ و هەڵبەتە بەڵێ شتێکی ترسناکە و ئەکید تەئسیر لە دەروونی ئەکات و شتێکی خراپە. باشە دکتۆر ئەو کەسانەی بۆ نمونە پێویستیان بە نەشتەرگەریە هەندێک نەخۆشی درێژخایەنیان هەیە بۆ ئێوە نابێتە گرفت؟ بەڵێ ئەڵبەتە ئەوەی کە باسمان کرد وتمان ئێمە پێش نەشتەرگەری نەخۆش ئەبینین هەدەفەکەمان بۆ ئەوەیە کە جەنابت فەرمووت بۆ نموونە یەکێکمان بۆیە نەخۆشی دڵی هەیە بۆریەکی دڵی گیراوە یا سەمامێکی دڵی یا لێدانی دڵی ڕێک نییە ئەڵبەتە ئێمە لەم کاتەیە نەخۆشەکە لەگەڵ پزیشکێکی دڵە بڵێن تەنسیق ئەکەین ئەینێرین بۆی بۆی کە بتوانێ ئەم شتە کۆنتڕۆڵ کا یا گەر پێویستی بە تەداخولێک هەبێ مەسەلەن بۆریە پێویستی بە بەردان بێ بۆمان بکا یاخود مەسەلەن نەخۆشەکە پەستانی خوێنی بەرزە زەختی بەرزە بڵێن ئەو کاتە ئێمە ئەبێ پێشتر ئەسبەقیەکە بۆ ئەوەیە تۆ ئەم زەختەی کۆنتڕۆڵ کەی بۆی کە لە کاتی نەشتەرگەری دوای نەشتەرگەری تووشی گرفت نەبێ یاخود مەسەلەن نەخۆشیەکی شەکرەی هەیە ئەبێ ئەم شەکرەیە تۆ کۆنتڕۆڵ کەی پێش ئەوەی کە بێتە ناو هۆڵی نەشتەرگەری کەواتە وەکو وتم ئەبێ ئێمە هەدەفمان ئەوەیە نەخۆش کە یەتە نەشتەرگەریەوە لە باشترین ئاستی فسیۆلۆجی لەشی خۆیا بێ، زەختی کۆنتڕۆڵ بێ، شەکرەی کۆنتڕۆڵ بێ، هەوکردنی سنگی نەبێ، مەسەلەن جگەرەی خوا نابێ جگەرەی خواردبێ، مەسەلەن دڵی ئەگەر بۆری گیرابێ بەریا بێ، کەواتە هەچ شتێک کە پێویستی بە تەداخول و بە عیلاج بێ ئێمە ئەبێ بۆی بکەین پێش ئەوەی کە بێتە ناو هۆڵی نەشتەرگەریەوە. باشە وەکو دوا پرسیاری من لە بەڕێزت، هەندێک کاریگەری نەرێنی نەشتەرگەری ئەو مادەی بەکاریهێنن لەسەر کەسەکان ئەمێنێتەوە بۆ نمونە سەرێشەیە ڕشانەوەیە یەکێ لە ناسراوەکانی ئێمە نەشتەرگەری دڵیان بۆ کرد وتی دوای ئەوە تا چەندێکیش توشی لەبیرچونەوە ئەبوو تا ڕادەی ئەیان وت ئەمە پەیوەندی بە دەرمانی بێهۆشکاریەکەوە وا هەیە ئەمانە بکرێت ڕێژەکەی کەم بکرێتەوە کەسەکان ئەمەنە بەدەستیەوە بێزار نەبن؟ بەڵێ بەڵێ. بە نیسبەت ڕشانەوە، هێڵنجان و ڕشانەوە، ئەمە کۆمەڵێک گرووپمان هەیە کە ئەمانە بە تایبەتی بڵێن لە لە خانمانە ئەمە زیاترە، لە گەنجە ئەمە زیاترە و جۆری نەشتەرگەریەکە هەندێ جۆری نەشتەرگەری وەکوو نەشتەرگەری گوێ. یا هەندێ نەشتەرگەری بڵێن کە بۆ ئافرەتان ئەکرێ ئەمانە ڕێژەیان زیاترە ڕێژەی ڕشانەوەیان زیاترە. نەشتەرگەری لوتیش پێم وابێ جوانکاری لوتیش دکتۆر جوانکاری لوت پێم وابێ ئەمیشە ڕشانەوەی. بەڵێ بەڵێ جوانکاری لوتیش یەکێکە لەوانەی کە ئیحتیمالە کە ئەمە ڕووبا و جۆری ئەو دەرمانانەی کە ئێمە بەکارێنین و بەتایبەتی ئەگەر نەخۆشەکە پێشتر پێو بڵێ من پێشتر نەشتەرگەریەکم بۆ کراوە ئەم حاڵەتەم ڕوویاوە زۆر ئیزعاجی کردووم ئەگەر بە پزیشکەکە بڵێ هەڵبەتە پزیشکەکە ئەتوانێ دەرمانەکان بگۆڕێ هەندێک دەرمان هەیە کە زیاتر ئەوە دروستەکە هەندێک دەرمان کەمتر ئەتوانین ئێمە وا بکەین کە ڕێژەکە کەم بکەینەوە بەڵام ناتوانی لە ساسە بڵێن نەهێڵی ئەم حاڵەتە ڕووبا. لەبیرچوونەوە لەوانەیە بەڕاستی پێی بەڵێ لەبیرچوونەوە هەیە لە دوای دەرمانی بێهۆشکاری لەبیرچوونەوە ئەکا بەڵام لەبیرچوونەوەکە کاتییە، ی تەنها ئەو ئەحداسانەی کە لە دەوری نەشتەرگەری و بێهۆشکارێکەیە بۆ چەند کاژمێرێک یا چەند دەقەیەک نەخۆشەکە ئەو ئەحداسانەی بیرچۆتەوە، ئەوە نییە بڵێین memory کۆنی بیر ناچێتەوە، ئەوەی بیر ناچێتەوە پێش ساڵێ، پێش دوو ساڵ، پێش مانگێ چی ڕوویاوە، بەڵام چەند کاژمێرێک بەڵێ بیری ئەچێتەوە و شتەکە کاتییە و دوای بڵێن یەک دوو ڕۆژ نۆرمەڵ ئەبێت. باشە وەکو خۆت ئاماژەو پێیا وتم ماوەی پێنج ساڵیشە بە خۆشحاڵیەوە هیچ حاڵەتێکی وامان نەبینیوە کە مەترسی دار بێ بەڵام ئەوەی کە زۆر جاڵێ بێهۆشکاری بۆ کرێت جارێکی تر هۆشی نایەتەوە ئەمە لە چ حاڵەتێکا ڕوویات ئەم قەلەقیە لای هەموومان دروستە. بەڵێ بەڵێ ئەوە ڕاستە خۆی بە پێی ئەو ئامارانەی کە کراوە لە جیهانا ئەو ڕێژەیە هەر هەیە یانی لە ئەمریکا بۆن بەنمونە وەرگرین لە یەک ساڵا 600 نەخۆش هۆشی نەهاتۆتەوە بڵێین گیانی لە دەست داوە لە کاتی نەشتەرگەریە ئەمە بڵێن چەند ملیۆنێک عەمەلیات ئەکرێ ساڵانە لە ئەمریکا نمونەی یەک ساڵمان وەرگرتووە لە کتێبێکا کە باسی ئەکا ئەڵێ 600 نەخۆش هۆشی نەهاتۆتەوە کە نسبەکە ئەگەر وا سەیری کەین وا ئەزانین زۆرە بەڵام کەمە سەروو یەک لە 20 هەزارە یانی یەکێ لە 20 هەزار نەخۆش کە نەشتەرگەری بۆ ئەکرێ جاری وا هەیە بەبێ ئەوەی کە هۆکەی بزانی ئەم نەخۆشە هەڵناسێتەوە. ڕێژەیەکی نیسبی هەیە لای خۆمان چۆنە؟ بەڵێ هەڵبەتە ئێمەش هەر وەکو ستاندارەکانی جیهانە هەر وایە خۆشبەختانە لای ئێمەش زۆر کەمە بەڵام هەر هەیە و ناتوانی کە ئێمە نمونەی ئەمریکام هێنایەوە کە پێشکەوتووترین وڵاتی دنیایە لە ئاستی زانستەوە ئەم حاڵەتە هەر هەیە و ناتوانی مەنعی کەی بەڵام خۆشبەختانە وەکو باسم کرد کەمە یەک لە 20 هەزار زۆر کەمە و زۆر جار سەبەبەکەشی نەزانراوە، بەڵام ئەوانەی کە سەبەبیان زانراوە هەڵبەتە ئەو نەخۆشانەن کە نەخۆشیەکی درێژخایەنی بۆنمونە دڵیان هەیە، هەندێک حاڵەت لە دڵا هەیە کە لێدانی دڵی باش نییە یا ڕێژەی ئیشکردنی عەزەڵاتی دڵیان باش نییە یا سەمامێکیان تەواو نییە یا بۆریان گیراوە یا ئەو نەخۆشانەی کە مەسەلەن پەستانی خوێن و شەکرەیەکی درێژخایەنیان هەیە سەروو پانزە 20 ساڵ ئەمەیان هەیە ئەمە هەڵبەتە کۆمەڵێک ماک دروستەکا لە لەشی نەخۆشەکەیا تەئسیر لە ئیشکردنی ئەندامانی لەشی ئەکا و جگە لەوە خۆ تۆ هەموو ساڵێک کە ئەچیتە تەمەنەوە بە تایبەتی لە دوای 35 ساڵەوە کە ڕێژەی تێکشکان لە لەشا زیاترە بێت لە ڕێژەی دروستکردن و هەموو دە ساڵ جارێ تۆ لە سا شەشی ئەندامانی لەش لە ئیش ئەکەوێ یانی لە سا شەشی ئیشکردنی ئەندامەکانی لەش کەمتر ئەبێتەوە ئەمە تەمەن، ئەو نەخۆشیە درێژخایەنانی کە هەیەتی بە تایبەتی نەخۆشی دڵ، ئەمە وای لێئەکا ڕێژەی ڕوودانی ڕووداوە نەخوازراوەکان زۆر زیاتر بێ وەک لە نەخۆشێکی گەنج کە هیچ کێشەیەکی نەبێ. خۆی ئەمەش بێگومان دکتۆر لە کەسێکەوە بۆ کەسێک جیاوازە، بۆ نموونە تۆ ماوەی ئەڵێی ئەمەنە لە لەشت لە کارەکەوێ، ئەگەر تۆ کەسێکی تەندروست بی لە ڕووی وەرزش کردن و لە ڕووی خواردن و لە ڕووی خەوتن و لەوەی لە ستایلی ژیانتەوە لەوانەیە ئەم نیسبەیەت لە لای تۆ کەمتر بێت بۆ نموونە تەندروستتر بی ئەمە تا چەند کاریگەری هەیە بەڵێ بەڵێ ئەکید خۆی خۆی ئەوەی کە من باسم کرد لە ڕاستیا لە هەموو ئینسانێکا هەیە لە دوای 35 ەوە ئەمە فسیۆلۆجی تەبیعی لەشە یعنی تەنانەت ئەگەر سەیری یاریزانە بەناوبانگەکانی جیهان بکەین کە ئەگاتە تەمەنێکی 35 ساڵ وەکو ئاستەی نییە کە لە 20 ساڵیە پێشکەشی کردووە. هەر وازیش هێنێ ئیتر. وایە یانی سەیری کریستیانۆ ڕۆناڵدۆ کە ئێستا ئەو ئاستەی نییە کە دە ساڵ پێش ئیستا کە بە شەرتێ ئەو زۆر زۆر ئاستێکی بەرزی هەیە و زۆر بڵێن healthy ئەژی یانی تەنانەت بیپسی کۆلاش ناخواتەوە بەڵام ئا ئەوە بوو زەرەری لیا دکتۆر. بەڵێ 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 ئەوە لەلایەن فیفاوە محارەبە ئەکرێ ئەکید. خۆی چۆنە ئەوەی کە جەنابت فەرمووت ئەگەر تۆ زۆر سەحی بژیت. هەڵبەتە ئەکید ئەو ماکانە زۆر کەمتر ئەبێتەوە. بەڵام تۆ مەسەلەن کێ ئەوانەی کە جگەرە ئەخۆن، ئەوانەی کە ئالوودەن بە ماددە کحولیەکانەوە یا بە دەرمانی ترەوە، یەکێ کەم کەم ئەجووڵێ یاخود قەڵەوە، گوێ بە تەندروستی نایە، ناجووڵێ، پیاسە ناکا، ڕیازە ناکا، ئەکید ئەکید ئەمانە ڕێژەی ڕووداوە نەخوازراوەکان تیایانە زۆر زیاترە کە لە یەکێ زۆر ئیهتیمام بە سەحەتی زۆر خۆی باشە بکا. جا من پرسیارێکی کەم هەیە لە ڕووی ئەوەی کە ئەگەڕێینەوە سەر ئەوەی پێشکەوتنەکان بەردەوامە، پزیشکانی خۆمان یاخۆ ئەو کەسانەی کە لەم بوارەی بەڕێزتا بێوشکاریە بەردەوام ئەبێ وردەکاریان هەبێ خوێندنەوەیان هەبێ کە بەڕێزت هەتە ئێمە دەست خۆشی لێ ئەکەین ساڵ بە ساڵ بە شێوازێکی باش update هەیە ئایا کراوینەتەوە بە ڕووی جیهانا بۆی کە بتوانین ئێمەش بەشێک لەو زانستە تەندروستیە وەربگرین؟ بەڵێ خۆشبەختانە ئێستا ئێمە پزیشکە گەنجەکانمان لە ئاستێکی زۆر باشی زانستیانە تەبعەن ئێمە بە یارمەتی سەرۆکی بەشەکەمان بە بەردەوامی وەکو وتم ئێمە کۆبوونەوەی هەفتانە یا دوو هەفتە جارێ ئەکەین موناقەشەیەکی لەو بابەتانە ئەکەین و خۆشبەختانە ئێستا بڵێین وەکو جاران نییە دەستمان ئەگا بە تێکستە جیهانیەکان هەڵبەتە یا لە ڕێگەی هەندێک دۆستەوە کە بەچن سەردانی بڵێن دەرەوە ئەکەن و کتێبانەمان بۆ هێنن یا لە ئاسانترین شێوەیە ئێستا بە ئۆنلاین گروپاتی تەلەگرام و ئەمانە هەیە بە ئۆنلاین ئەتوانین ئەم کتێبانە download کەین بیانخوێنیتەوە یەعنی کتێب وا هەیە تۆ مەسەلەن دوای هەفتەیە دوو هەفتە لە دەرچوونی ئێمە لێرە بە ئۆنلاین هەمانە پرنتی ئەکەین و ئەو کتێبەی کە بۆ خۆشت لەسەرت تێبینیت هەبوو هەر بە شێوەی ئۆنلاین بەڵێ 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 من ئەو کتێبە خۆم لە شێوە تەبعەن ئەوە ئەخیر تەبعی بوو من لە ئۆنلاین لە تەلەگرامەوە download م کرد و پرنتم کرد و ئەمانخوێنەوە کەواتە ئێستا ئاسانە دەستکەوتنی تێکستە تازەکان ئاسانە و خۆشبەختانە ئێمە کام تەبعەیە تازە بێ update ئەبینەوە و لەسەر ئاستی وەکو بڵێن پزیشکەکانی جیان ئەتوانین ئەو زانیارییانمان پێ بگات. ئێمە جارێکی تر سوپاست دەکەین دەست خۆشیت لێ ئەکەین نمونە و زیابێ جێگەی شانازیت بۆ ئێمە کە بە شێوازێ لە شێوازەکان کارت لەسەر لایەنێکی تەندروستی کردووە و هەڵەیەکی وا دۆزیوەتەوە لە پیشەکەی خۆشتا سەرکەوتی دووبارە سپاس بۆ ئامادەبوونت. من سپاس بۆ ئێوە بۆ کەناڵە جوانەکەتان ئەکەم و هیوای لەشساغی و سەرکەوتن و لەشساغی بۆ هەموو گەلی کوردستان ئەکەم. سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت زۆر سپاس. بەڵێ لە گوندی بارێ سەرکۆ دوو هاوسەر هەن زۆر جوان ئەژین ئەمان خەریکن کەلوپەل دروستەکەن زۆر بە جوانی ئەم کەلوپەلانە ئەڕازێننەوە جا هاوکارمان ڕەوەند ڕێگەی بارەی گرتووەتە بەر چووە لەوێ ئیشی ئەم هاوسەرانەی نمایش کردووە با بڵێین ڕیکۆردی کردووە لەگەڵ کۆمەڵێک لە هاوکارانمان و وای کردووە کە ئێستا لە ئەم بەشەیا ئێمە بە بینینی ئەم دیمەنانە ئاوێتە بین لەگەڵ ئەو سروشتە جوانە و لەگەڵ ئەو ئیشە جوانانە و ئێستا بەیەکەوە بڕگەکەی ڕەوەند دەبینین لە دوای بڕگەکەی ڕەوەندیش دیاریەکی جوان لەلایەن ئەم هاوسەرانەوە پێشکەش بە بەرنامەی ئێمە کراوە کە هەر یەکێ لە ئیشە جوانەکانیان لە لێرە بە شێوەی ڕاستەوخۆ نمایشی ئەکەین و نیشانتانی ئەیەین. با بەیەکەوە جارێ بڕگەکە ببینین.